لێرەوە ئیعلانی ئەکەین دژی هیچ کەسێک نین، هەموو ئەوانەی ناویان هاتەوە هاوڕێ و کەس و خۆشەویست و دۆست و ئەحبابی ئێمەن، بەڵام ئێمە کێشەمان لەگەڵ کۆی سیستەمی دانانەکە هەیە، کۆی سیستەمی داعیناتەکە هەیە کە ئەبێ ئەوان لەوە فام بگرن کە ئێمە دژی کەسیان نین و هەمویان دۆست و خزم و کەسی نزیکی ئێمەن، بەڵام ئێمە ناڕزایەتیمان لە سیستەمی دانانەکەیانە هەیە. هەمویان لە ژێر بەرپرسیارەتێکی گەورەیان، ئەم شتە ئەگەر تێبپەڕێ بە ملی ئەم سێ کەسەیا تێپەڕیوە، ناقانونی بکرێ هەرسێکیان لێ ئاگادار بوون، بۆیە ڕایەگەیەنین ئاستی ناڕەزایەتیەکانمان هەڵەکشێنین لە لە لەمبەر ئەم ناڕەزایەتیانەمانە. ئێمە مدەتی دوو هەفتەیە دوو مانگە بە شێوەیەکی تەواو تەواو مۆدێرنانە بە شێوەیەکی تەواو تەواو مەدەنیانە ناڕەزایەتیەکانمان دەرەبڕین، بەڵام لێتانی ناشارمەوە ڕەنگە لەم دوای ئەم کۆنگرەیەوە ئێمە ئاستی ناڕەزایەتیەکانمان هەڵەکشێنین، هەر شتێک لە توانامان بێ و هەر شتێک لە دەستمان بێ ئەنجامی ئەدەین. ئەمە هەڕەشەکردن نییە لە هیچ کەس و لایەنێک، ناڕەزایەتیەکە ناقانونیەکە نامانەوێت تێپەڕ بکرێت، چونکو ئەمە ئەگەر تێبپەڕێت ئێمە وایە بینین ئەبێ بە مۆدێل، هەموو حیزبەکان بەشدارە بن لەم جۆرە مامەڵەکردنەیە.